انجامەکانی تیمەکی لێکۆڵینەوەی هاوبەش ڕوونن فڕۆکەی MH17 بە مۆشەکی SA-11 بووک دژی ئاسمانی خراوەتە خوارێک کە لە رووسیەوە گواستراوەتەوە بۆ ناو خاچی ئوکرانی کە ئەوسا لەژێر کۆنترۆلی سەرهەڵداوانی سەر بە مۆسکۆ بوو بەڵام پرسیاری سەرەکی هەربێ وەڵام ماوەتەوە ئایا بەهلە بووە بەنقەز بووە کێ بەرپرسیار بوو کێ فەرمانەکەیدا دەبێت وەڵام بۆ ئەو پرسیارانە بدۆزینەوە کە سوکاری قوربانیەکان بۆ زیاتر لە 2 ساڵ چاوەڕوانی وەڵام بوون ئەڵسمایەکی کچە تەمەن 17 ساڵانەکەی هانس دی بۆریس لە نێو 298 قوربانیەکان بوو هەتا ئێستا لێکدانەوەیەکی زۆر هەبوون بەڵام ئەمە بەوە من سەبوریەکی مەزنە روسیا هەمیشە نیکۆل لە هەر تێوەگلانێک کردووە و ئیدعای ئەوەی کردووە کە وافرۆکەکە خراوەتە خوارێ یا بە جێتی ئوکرانی یانیش لە ناو خاچی ئوکرانیەوە لێی دراوە بەڵام بەڵگە بە دژی ئەوە یەکجار بەهێزە بە پێی وتەی جاستن بروک لێکۆڵەری لەشکری ئەم باوەڕە کە ئەم ڕووداوە دەرەنجامی تەقەکردنی مووشەکێکی ئوکراینیە ڕاست نییە لە ڕاستیدا سەرهەڵداوان پێشتریش ئەم جۆرە مووشەکەیان بەکارهێنا بووە فڕۆکێکی سەربازی ئوکراینیان پێخست بۆ خوارەوە لێکۆڵەران تەکنیکی پێشکەوتویان بەکارهێناوە بۆ دەستنیشانکردنی مۆشەکەکە و شوێنی هاوشتنەکەی ڕاستیەکەی ئەوەیە کە ئەم مووشەکە زۆر گەورەیە و کاتێک داهابێژرێت جێگا سووتانێکی زۆر گەورە لەسەر زەوی لەخۆی بەجێ دەڵێت و وەک نیشانەیەک بۆ وێنە لە سەتەلایتەکانیش دەبینرێت بێگومان شوێنی هاوشتنەکەی زۆر بەوردی نێزیکراوەتەوە بۆ چێلگەیەکی دیاکراو لە دەرەوەی گوندی پەرەڤۆمایسکی لێکۆڵەران بە ڕێگای زانینی تەلەفۆنەکان و دیمەنە بڵاوکراوەکانی سەر ئینتەرنێت توانی وێنە دوای شوێنی هاوشتنی مۆشەکان بکەون لە ناو رووسیا کە لە بەیانی 17 مانگی حەوت و پاشان لە هەمان ڕۆژ ببێ دوو لە مۆشەکەکان گەڕاونەتەوە لێکۆڵینەوەکە زیاتر لە 100 کەسی دەستنیشان کردووە کە پەیوەندیان بە ڕووداوەکەوە بووە رووسیا هەرگیز قبولی ناکات کە ئەم کەسانە تەسلیم بکرێن و بۆیش زۆر نامومکنە کە ئەمانە پشتنەبەر دەمی یاسا و جەزا بدرێن بەڵام کە سوکاری قوربانیەکان دەیانەوێت بەرپرسانی باڵاش بگرێتەوە ئەگەر مووشەکێک لە رووسیاوە تەنها بۆ ڕۆژێک ڕەوانی ئوکرانیا کرابێت ئەوە دەبێت بڕیارێک بۆ ئەوە هەبوو بێت بێگومان ئەو بڕیارەش تەنها بە سەربازێک نادرێت بەئاراستەکردنی 50 تومەت بۆ مۆسکۆ شارەزایان دەڵێن پەیوەندیە ئاڵۆزیەکانی کە هەن لە نێوان ڕۆژئاوا و رووسیا وێ دەچێت بەرەو خراپتر بڕوات